تەبعەن ئەم کەمپینانە لە چەند شارێکی تر کردوومانە بۆ ئەوەی هاوڵاتی بە جدی لە بابەتی کۆرۆنا تێبگا. ئێمە ڕێنمایەکانی تایبەت بە خۆپاراستن لە کۆرۆناوە شێوازەکانی دەستشۆردن کە دەست هۆکاری یەکەمە بۆ بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە، هەتا بەدەستەوە بێ کێشەی نییە، بەڵام کاتێ دەستت برد بۆ دەم و لوتت ئەو کاتە کێشەکە دروست ئەبێ. وە پاشان بە هاوڵاتیان ئەڵێن بەردەوام ئاو بخۆن، ئەگەر ڤایرۆسەکە لە ناو دەما بێ بچێتە ناو گەدەوە کێشەی نییە، تەنها کێشەکە بۆ کۆئەندامی هەناسە دروست ئەکات. ئێمە بەردەوامین لە گەیاندنی پەیامەکانمان. سوپاس بۆ بەڕێوەبەرایەتی تەندروستی، سوپاس بۆ هەموو ئەو لایەنانەی کە هاوکاریان کردین. داوا لە هەموو سەرمایەدارەکان ئەکەین، داوا لە هەموو کۆمپانیاکان ئەکەین، ئەم حاڵەتە حاڵەتێکی تەوارییە، هاوڵاتیان پێویستەکا هۆشیار ببنەوە، لە هەموو شوێنێکا سەرمایەدارەکان بەشێک لە کەمێک لە سەرمایەکەی خۆیان بخەنە خزمەتی گەیاندنی پەیامەکانی خۆپاراستن لەم ڤایرۆسە، چونکە ئامانی نییە لە ڕاستیدا.